لە قۆناغی رابردوودا بۆ چارەسەرکردنی کێشە و قەیرانەکانی حزب لە ڕێگای چاکسازیکردنێکی گشتگیرەوە هەوڵەکان نەگەشتنە ئەنجام، هەر بۆیە بە شێوازێکی دیموکراتیانە و شارستانیانە لە بەرواری نوێی چواری 2014 ڕەوتی چاکسازی سۆسیالیست لەو هەلومەرجە تایبەتەتا وەک ڕەوتێکی سەربەخۆ کار و چالاکیەکانی خۆی ئەنجام داوە و بە پێی قۆناغەکەش سیاسەت و شێوازی کارکردنی خۆی داڕشتووە و لە ئامادە سازیکردندا بووە وەک بزووتنەوەیەکی نوێی سیاسی خۆی ڕابگەیەنێت، هەر بۆیە پاش ئامادەکاریەکان بە ئیرادەی بەرز و باوەڕ بە خۆبوونی هەڤاڵانی دڵسۆز و چاکسازی خواز و کادیرانی خۆبەخش و خۆڕاگرەوە ئەمڕۆ لە قۆناغێکی نوێی خەباتدا و لەژێر ناوێکی نوێ و پەیڕە و پرۆگرامێکی نوێی کارکردنەوە و لەژێر دروشمی چاکسازی ئازادی دادپەوەری بزووتنەوەی چاکسازی نیشتیمانی وەک بزووتنەوەیەکی سیاسی نیشتیمانی چاکسازی خواز خۆی ڕادەگەیەنێت. ئێمە بەڕەسمی ماوەی ساڵەکە تەقدیمی مۆڵەتمان کردووە، هەموو ئامادەکاریەکی یاساییمان کردووە و هەموو بڵێن کارە یاساییەکانمان جێبەجێ کردووە و لە ئایندەیەکی نزیکدا ئامادەکاری بۆ کۆنگرە ئەکەین، کۆنگرە ئەبەسین و ئێمە بە پێی پەیڕەوی ناوخۆ سیستەمێکی تایبەت بە خۆمان داناوە بۆ شێوازی ئیدارەدان و بەڕێوەبردنی حزب لە سلێمانی بێ.